بەڕێزان و دیارە لە دەربەندیخانی سەبارەت بە خراپی کارەبای نیشتیمانی و کەمی کاتژمێرەکانی کارەبای نیشتیمانی و پێدانی بە وڵاتیان ناڕەزایەتی هەیە و دەچمە لای پاڤێل. پاڤێل سڵاوت، لەبێ پێم بڵێ لە ئێستادا دۆخی کارەبای نیشتیمانی لە دەربەندیخان چۆنە و ناڕەزایەتی لێکەوتێتەوە؟ بە شێوەیەکی گشتی چەند کاتژمێر کارەبای نیشتیمانی هەیە؟ بەڵێ شوێنێ، لە شەو ڕۆژێکدا ئەڵبەتە لە دەربەندیخان 16 کاتژمێر کارەبای نیشتیمانی بە هاوڵاتیانی دەربەندیخان دەدرێ. بەڵام ئێستا ناڕەزایەتیەک لای هاوڵاتیانی سنوورەکە دروست بووە، لەبەرەوەی کە بەتایبەت لە شەوانداوە کە کاتێکی پێویستە کارەبا زۆر جار دەبڕێت و ئەم بڕانە شەوانە بەتایبەت دووبارە دەبێتەوە. هەر بۆیە ئەوە نیگەرانی لای هاوڵاتیانی دەربەندیخان دروست کردووە، داوا دەکەن ئەو گرفتە چارەسەر بکرێ. بەتایبەت کە ئێستا لە دەربەندیخاندا وێستگەیەکی بەرهەمهێنانی کارەبا هەیە، هاوڵاتیان بەهۆی بوونی ئەو وێستگەوە داوای زیاترکردنی پێدانی کارەبای نیشتیمانی دەکەن. من ئێستا بەڕێز ناسیح محەممەد قایمقامی دەربەندیخانم لایە، دەچمە لای ئەو بۆی کە بزانین بۆ داواکاری هاوڵاتیان چیان کردووە. سڵاو لێ بێ ماوەستا. ئێستا لە دەربەندیخان بڵێ ناسیح مەلا حەسەنم لەگەڵایە، ئێستا لە دەربەندیخان هاوڵاتیان نیگەرانن لەبەرەوەی کە شەوان کارەبا دەبڕێت و داوای زیاترکردنی کارەبای نیشتیمانی دەکەن. ئێوە بۆ داواکاری هاوڵاتیان چیتان؟ بەڵێ، ئەڵبەتە وەکو خۆتان دەزانن دابەشکردنی کارەبا لە دەسەڵاتی بەڕێوەبەرایەتی گشتی کارەبای سلێمانی و دواتریشی هەرێمدایە و لە کۆنترۆڵی مەرکەزیەوە تەوجیهە کرێ بە ئیش پێکردنی ئەوانە. بەڵام ئێمە ئەوەی توانامانێ هەموو کاتێ داکۆچیمان کردووە لە داوای ڕەوای خەڵکی ئەم شارەوە، هەر لە کۆنیشەوە بەهۆی بوونی بەنداوێکەوە تایبەتمەندێتی دراوە بە دەربەنی خان و دووکان لە پێدانی بڕی کارەبا، و ئێمە تێیەگەین لەوەی کەواای سەگارەبا لە گرفتێکی گەورەدایە لە هەرێمی کوردستانەوە پچڕانی کارەبا و ئاسایی بۆتەوە. بەڵام خەڵکی ئەم شارە پێیان وایەکەوە جیاوازیەکە کرێ لە پێدانی کارەبا و وەکو پێویست ئاوڕێن لێ نەدراوەتەوە ئەو تایبەتمەندی خوانیان نەپارێزراوە. ئێمەش چەندین جار بن و بەڕێوەبەری کارەبای دەربەنی خان کاکسم کۆ پەیوەندی بەردەوامان هەبوو لەگەڵ بەڕێزان بەڕێوەبەری گشتی. ئەوان تێگەشتنیان هەیە بۆ وەزعی ئێمە، بەڵام وەڵامی ئەوان ئەوەیە کەوا لە دەسەڵاتی ئەوانان نییە و ئەوان هەموو کاتێ ئەو تایبەتمەندیان داناوە بۆ دەربەندی خان. بەڵام کە کێشە دروستە بێت ناچارە بن کە کارەبای دەربەندی خان زیاد لە پێویست ببڕن و دووبارە بێتەوە، و ئەمەش وەکو دیاردەی لێهاتووە. ئەگەر ئیسان جار نەجارێک بێت تێگەشتنی هەیە، بەڵام وەکو بۆ بە دیاردەیەک و بەشێک لە خشتەیەک دانراوە. هەرچەند ئەوان ڕێن ئێمە لە خشتە بڕینی کارەبا بەو شێوەیە نییە، بەڵام ناچارین. ئەمە بارودۆخەکەیە، ینی و ئێمە خەڵکەکە لە نزیکەوە هاتوونە تەلامان و پێیان وتین کەوا لیژنەیەک دروستکەین، سەردانی لایەنە پەیوەندیدارەکان بکەین و لە نزیکەوە وەکو بڵێ داواکای خوان بگەن بە لایەنە پەیوەندیدارەکان بۆ ئەوەی بتوانرێت وەکو پێویست وەکو ساڵانی پێشووتر ڕەچاوی تایبەتمەندێتی باری شاری دەربەنی خان بکرێ بەهۆی بوونی وێستگەیەک لە دەربەنی خانەوە بەنداوێک. باشە، پێتان وایە کە ئەو هەوڵانە ئێوە بەجێگات و داواکاری هاوڵاتیانی دەربەنی خان جێبەجێ؟ ئەڵبەتە ئێمە لە پێشترە بەردەوام پەیوەندیمان هەبوو و حتا زۆر جار ڕەچاوی ئەویان کردووە لەگەڵمانە، هەستمان کردووە بۆ ماوەیەک کارەبا کەمتر ئەبڕێ. بەڵام دواتر کە دەستی پێکردوێتەوە پەیوەندیمان پێوە کردوون، توانە ئێمە ناچارین، دەسەڵاتی ئێمە نییە لەبەرەوە بڕی کارەبا کەمەوە کێشەش دروست بێ و خەلەلی کارەبا دروست بێ، ناچار ئەبین بە بڕینی کارەبا. و لە دەسەڵاتی ئێمان نییە، لە ئیمکاناتی ئێمان نییە کە بتوانین تەجاوزی ئەو حاڵەتە بکەین. ئێمە هەوڵ ئەدەین بە جۆری توانە تا بتوانین پەیوەند بین بۆ خشتەوە کە بۆتان دیاری کراوە، بەڵام کە نەتوانین دەسەڵاتمان نییە. تر لەبەرەوە ئێمەشە لەگەڵ هاوڵاتیان ئاڕۆینە سەروتر بزانین جۆمان لێ ئەگرنیان. سوپاس بۆ بەڕێز ناسیح مەلا حەسەن قایمقامی دەربەندیخان. ئەڵبەتە شوێنێ، وەک قایمقامی دەربەندیخان ئاماژەی بۆ کرد کە سەبارەت بە داواکاری هاوڵاتیانی قەزای دەربەندیخان لە چەند ڕۆژی داهاتوو داواتە لە دوای جەژنی سەری ساڵ ئەمان لەگەڵ کۆمەڵێک لە کەسایەتەکانی شاردا سەردانی وەزارەتی کارەبای هەرێم دەکەن بۆ ئەوەی کە ئەو داواکاری کە هاوڵاتیان هەیانە بۆ زیاترکردنی کارەبای نیشتیمانی سنوورەکە بیگێنن، و دیارە ئەمان ئاماژەیان بۆ کرد کە داواکاریەکان بۆ ئەوەیە کە لەگەڵ بوونی ئەو وێستگەی کە لە دەربەندیخان بۆ بەرهەمهێنانی کارەبا هەیە حەق بەو دەربەندیخان بدرێ و ئەو چەند کاتژمێرە کارەبای نیشتیمانی زیاتر بە دەربەندیخان بدرێ. بڵێ پاڤێل عەبدوڕەحمان، پەیامنێری کێنن لە دەربەندیخانەوە. لەگەڵمانە بووی، سوپاس بۆ تۆ و سوپاس بۆ میوانەکەشت.